هەر کات کە تەما دەگرم کە بێم بەرابەر کامێرا دانیشم و بابەتێکی تۆمار بکەم، بیر لەوە دەکەمەوە کە باسی چ بکەم و چ شتێک باس بکەم کە بتوانێت بە کاری مرۆڤەکان بێ. بۆ هیوەی کە دەروونناسم، دەگەڵ خەڵکی زۆر دادەنیشم و زۆر قسان دەکەم و بە قەولی کوتنی خەڵک قسە ناخۆشەکانیان، قسە تاڵەکانیان، کێشەکانیان لە کەمم باس دەکەن و ئەگەر کوڵمە سوورەکەیان بەنگۆ نیشان دەدەن، ئێش و ژانەکانیان لە کەنەمەی دەروونناس باس دەکەن. شتێک کە زۆر جوان گرنگایەتێکی بۆم هەبوو ئەوە بوو کە ئینسانەکان لە کاتی حەسانەوەدا دەزانن چ بکەن، بەڵام ئەو کاتێک کە دەبوو ئەو کارەیان کربا بەهۆی بەی کە هەستەکانیان بزوتەوە ڕقیان هەستاوە ناڕەحەت بوون و شەمزاون نەیان کردۆ. جا گەر دەتەوێ ئەو بابەتە جوان بۆ بڵاو کەمەوە تا درێژەی ڤیدیۆ دەگەڵم بە پێت دەڵێم کە هەڵەی زۆربەی ئینسانەکان لە چدایە. سەلام چیمەنی پەریزەنم نووسەر و دەروونناس لە خزمەتتدا هەم ئەگەر تا ئێستا لە لاپەڕی مندا بووبێن دەزانن کە من بۆ چەشنە ڤیدۆیانە حەولی خۆم داوە کە بتوانم ئەو خاڵانەی کە هەست دەکەم دەتوانێت ژیانتان باشتر کا و کێشەکانتانی پێ حەل کەن ئەمن ئامۆژگاریتان بۆ بکەم و ئیشاڵا ئەنگۆش چیژ و کەڵکی لێ وەرگرن. دۆستانی خۆشەویست ئەگەر دەمهەوێت بەرابەر کامێرا دانیشم و ڤیدۆی تازە تۆمار بکەم هەمیشە بیر لەوەی دەکەمەوە کە چ شتێک ئەلان کێشەی گەورەی ساز کردووە چ شتێک دەتوانێت ئەمن لە ئەو چەشنە ڤیدۆیانەدا تۆماری کەم و بتوانێت بە بەربڵاوی یارمەتیدەری هەمووتان بێ و ئەنگۆش لە ژیانتاندا بتوان کەڵکی لێ وەرگرن. لە ڕاست هەراوە کە لە مشکی خۆمدا بیرم لێ کردەوە فکرم لێ کردەوە چاوم لێ کرد کە زۆربەی ئینسانەکان من ناتوانین لەوە هەڵین کە ژیانی ما گەرم و ساردی هەیە ناخۆشی هەیە تاڵی هەیە کێشەی هەیە لەگەڵ خەڵک تووشی هەڵا دەبین تووشی ناخۆشی دەبین لەگەڵ خێزانەکەمان دەگەڵ بنەماڵەکەمان بەڕاستی ناتوانین ینی مرۆڤێک نییە کە خۆی تاقکاتەوە بڵام من وا دەژیم کە هیچ کێشێکم بۆ نێتە گۆڕە و لەگەڵ کەس ناخۆشیم بۆ نێتە گۆڕێ و و هەمیشە لای سەر ڕەواڵێکی خۆش و ئارام ژیان بکەم بەڵام نیمانە بەڵام ئەگەر ئەو کێشە و ناخۆشیە بۆ هەموو کەسە و سارد و گەرمیە بۆ هەموو کەسە بۆ هێندێک کەس زۆر جوانتر ئەو شتە بەرپرسایەتی دەکا و جوانتر لێی دەگوزەرێ بەڵام هێندێک کەس هەن کە هەر ئەو کێشەیە سەد کێشەی دیکەیان بۆ ساز دەکا ئێرە خاڵێک بوو کە مندا دیوی ژووری مشاوەری خۆمدا پێگەیشتم بە دەو ڤیدۆیەدا دەگەڵنگۆ باسی لێ دەکەم. ڕاستی زۆر کەس هەیە کە مەسەلەن هاتوون دانیشتوون هێند جوانیان قسە کردو هێند ڕێک و پێک وڵامیان داوەتەوە مەسەلەن کوتێتی خان پەریزن لە ڕاست ئەلان کە مەسەلەن دوای ماوەیەک کە لەو ڕووداوە گوزەراوە ئەلان کە بیر دەکەمەوە ئەگەر ئەو دەمی ئاوا جوڵابامەوە ئەگەر ئەو دەمی ئاوام فکر کردباوە ئەگەر ئەو دەمی ئەو کارم نەکردبا یا ئەگەر ئەو دەمی ئەو کارم کردبا ئەلان کێشەکە ماوە گەورە نەدەبوو یا شتەکە زۆر خۆشتر و باشتر دەگوزەرا بەڵام ئەو کاتە من فکرم بۆ شتەی نەچوو و بەداخەوە هەڵەیەکم کردو کە سەد شتی دیکەی لێ ساز بوو و ئەگەر دڵم باشە بۆ ئەو دەمی ئەو بیرت نەکردەوە بۆ ئەو دەمی ئەو کارت نەکردۆ شتێکی زۆر جوان بڵام دەداتەوە دەڵا ئەو کاتە ئەوەندە قەڵس بووم یا ئەوەندە ناڕەحەت بووم یا ئەوەندە حەبەساوم یا ئەوەندە شەمزاوم یا ئەوەندەم پێ سەیر بۆ تا تەواوی ئەو شتانەی کە من کوتم هەستەکانمانن هەستایە کە بەرابەر تاڵی و ناخۆشیکانی ژیانمان دەمەدا دەبزوێن و بۆ ماوەیەک دەسەڵاتی ما دەسەڵاتی ڕفتارەکانی مە لە دەستی خۆیاندا دەگرن و ئەگەر مرۆڤ فێر نەبێ کە نابێ ئەمە بەستە بە هەستەکانمان بجوڵینەوە هەمیشە دۆڕاوین. بەلا کاتێک کە مە کێشەمان بۆ دێتە گۆڕێ ناخۆشیمان بۆ دێتە گۆڕێ ئەمە ناتوانین پێش لە هەستەکانمان بگرین هەموومان ئەو فکرەمان هەیە ئەو منتیقەمەمان هەیە کە ماوەیەک ئەمە هەستەکانمان دەسەڵاتی ڕفتارمان دەسەڵاتی مە بەدەستی خۆی دەگرێ و ئەقڵەکەمان قەدەمی دەستێتە پشتەوە بەڵام دەو کاتەیدا مرۆڤ یەک زەڕەش سەبر ناکا زۆر بە زووی کارەکە دەکا ئەگەر پێی دەڵێ کوڕە برای من خوشکی من ڕاوەستە تۆ قەڵسی جارێ نا قەڵس نیم دە قەڵسی بۆ چێ ئەمنەوە بریاری خۆم داوە و ڕێی خۆم دەدەم و کاری خۆم دەکەم و قەڵسیش نیم و هیچ مشکلەشم نییە بەڵام قەڵسە یاگە دڵی ناڕەحەتی یاگە دڵی ڕاستە جارێ تۆ هەبەساوی یاسن ڕاوەسە جارێ ڕاوەستە بڕێکی لێکۆڵینەوە بکە شاید ئەسڵەن ئەو شتێک کە تۆ فکر دەکەیەوە بیرت لێ کردۆتەوە نەبێ یا بە پیاوەکە دەڵێ بابە خاتوونەکەت زیز بووە لێی گەڕێ شیر و تیری ژن زیز بوونە لازم نییە تۆ هەستی گوشی هەڵگری زەنگ و بابی لێدەی جنێوێ بدەی بێ احترامی بکەی بێ ڕێزی بکەی یا بە خاتوونەکە دەڵێ بەڵە شەڕێکت کردو چمەدانت دانیە بۆ دەتەوێت زوو هەستی بتۆرێی بۆ دەتەوێت زوو هەستی ماڵێ بەجێ بێڵی پەشیمان دەبیوە ئاش دەبیوە ماوەیەک بە خۆت بدە و یا زۆر کات لە بازاڕێدا دوو نەفەر دوو پیا پێکەوە چێچیان بە ساز دەبێ دەست لە یەکتری هەڵدێنەوە ناخۆشی ساز دەکەن بە زۆر زار کاریان گەیشتۆتە دادگا و کاریان گەیشتۆتە سکاڵاکردن لێکتری و زۆر کێشەی ناخۆشتر دەبێ مە ئەوە فێر بین کە بەڕاستی کاتێک کە مە شتێک بۆمان ڕوودەدا هەستەکانی مە دەبزێ. هەستەکانی مە دەسەڵاتی مە دەگرێ و گەر دەسەڵاتی مە کرد ئەو جوڵانەوەی کە مە دەیکەین جوڵانەوێکی سەراسەر خەتایە. بەڕاستی سەراسەر هەڵەیە ئەمە ناتوانین شاییمان بۆ جوڵانەوەمان بێ شاییمان بۆ بێ کە ئەو کاتێک کە ڕقمان هەستاوە ناڕەحەتین شەمزاوین پەشۆکاوین تووشی دڵەڕاوکەین ئەمە دەتوانین جوڵانەوەیەکی باشمان بەرامبەر کێشەکانمان هەبێت چاو بەرابەر کێشەکان یعنی دەو کاتەی دەو سەردەمەی کە مرۆڤ دەبێت تەواوی ئەقڵ و فکر و منطقی لە کارکە ئەمە تەواوی جوڵانەوەکەمان بەپێی هەستەکانمانە و ئەوەیە کە دەتوانم بڵێم ئینسانەکانی جیاواز کردۆتەوە مەڵەن کە نین کەسانێک کەو کارەی بەڕاست ئەمانە کەسانێکمان هەیە کە متمانەیان زۆر بە خۆیانە قەڵس قەڵسیشن هیچ ناکەن ناڕەحەت ناڕەحەتیشن هیچ ناکەن زوو بەرابەر هەر شتێکی حەڕەکەتێک ناکەن مەسەلەن زۆری متمانە بە خۆیەتی زۆر بەخۆیدا دەتوانم بڵم دەسەڵاتی لەسەر خۆی زۆرە و دیتوتانە کە کێشەکانیشی باش چارەسەر دەکا هەمیشە مێشکی مە ئەقلیمە بەستە بۆ بابەتێک کە تووشی تێدا مشکلەمان هەیە مەودایەکی دەوێ شاید کەسانێک هەست بکەن کە ڕق هەمیشە بە ڕۆژێک بە دوو ڕۆژان دەنیشێتەوە ئیبا مەسەلەن تمشا دەکەی دوێنێ کێشێکی ناخۆشی بۆ ساز بوو بەیانەکەی پێی دەڵێن کاکە گیان ڕاوەستە جارێ ئێستا قەڵسی نا قەڵس نیم تا ڕۆژێکی بەسەردا چوو قەڵسی نەماوە با بابەتی وا هەیە کە شایەدە تو دوو مانگیش پێی ناڕەحەت بی هەتا ساڵێکیش پێی ناڕەحەت بی دەبێ ئاوا بیرێک لە ڕۆح و ڕەوانی خۆت بکەی هەتا مسقاڵێک لەو ناڕەحەتیە لەو قەڵسیە دە خۆتدا حەست کرد دەبێ فکر نەکەیەوە دەبێ بیر نەکەیەوە چونکە بیری باش ڕێگا حەلی باش ڕێوڕەویشی باش لە هەستەکانمانەوە نایە لە ئەقڵ ڕادێ هەر ئیشێک و هەر کارێکی ئەمە بە پێی هەستەکانمان دەیکەین 100% هەڵەیە زۆر زوو تەسلیم بریار دەکەین زۆر زوو بریارەکەمان پێڕێژی دەکەین هەڵبژاردن دەکەین بە دوایش تاوانەکەی دەخۆین و سەدان وێنەم هەیە بیڵم خاتونە لە پیاوەکە جودا بۆتەوە زوو هەڵبژاردنێکی هەڵە دەکا پیاوەکە خاتونەکەی زیز بۆ بەدیتومانە زۆر زار ژنێکی دیکەی هێناوەتەوە هەڕانەوەستاوەکە ناوە چونکە و کارێک کردو سندم لێ خواردو دەبوو حتمما ژنێکم بەسەر هێنابا ئەو وتانە بۆتان زۆر ئاشنان زۆری دا ژیانی خۆماندا لە بنەماڵە خۆماندا لە تایفی خۆماندا دیتومانن و خۆش ئەوەیە دوای پێ ساڵ دوای دە ساڵ هەموو دەست لەسەر ئەژنۆی خۆیان دەدەن و دەڵێن بریا ئەو کاتە وامان نەکردبا، بریا ئەو کاتە جوابی یەرقەسانەکەی خۆمان نەداباوە، بۆیە دەروونناسەکان دەڵێن حەتتا هەر کاتێک کە زۆر خۆشحاڵی، ئەو کاتەی کە زۆر ناڕەحەتی، زۆر قەڵسی، هیچ بریارێک مەکە، ڕاوەستە، ئەو شتە، ئەو حەسە لە دەروونتدا خڵاس بێ، بکوژێتەوە، جا ئەو دەمیە تۆ ڕێتوانی ڕێگا حەلی باش پەیدا کەی، بۆیە دەڵێم دە ژووری مشاویرەدا خەڵکەکە زۆر ڕێک و پێک قسان دەکەن، زۆر جوان قسان دەکەن، وەلی بەرابەر کێشەکانیاندا ئەوەندە ناحەز دەجوڵێنەوە ئینسان پێکەنینیان پێی دێ ئەسەن ئینسان هەست دەکا دەڵێ زۆر جارە وتەیەتان گوێ لێ بۆ دەڵێ نازانم دەڵێ بەختار مێشکم کاری نەکردو بەڕاستیش کاری نەکردو کاتێک کە هەستەکانمان هەن مێشکمان لە پشتەوەیە دەبێ هەستەکە بنیشێتەوە کە مێشکەکە بێتە پێشە بەس ئەگەر دەتان هەوێ کێشەکانی ژیانتان بە باشترین کات بە باشترین ڕێویش حەلکەن و ئەگەر دەتان هەوێ دوایە دەست لەسەر دەستی خۆتان نەدەن و ئەفسوس و پەشیمان نەبنەوە لەوە بەو لاوە ئیشاڵا دوای دیتنی ئەو ڤیدۆیە هەرکات کێشەتان بۆ هاتە گۆڕێ هەرکات هەستەکانتان بزوت مەودایەک بە خۆتان بدەن جوان لە خۆتاندا لێکۆڵینەوە بکەن ئەگەر دیتن تەواون هەستەکەتان کوژاوەتەوە ئەو دەم ئیشاڵا بە بیر و مێشکێکی باش بڕۆنە پێشێ چونکە بێگومان مرۆڤ کە گەورە دەبێ عەقڵی، شعوری، زانستی دەچێتە سەرێ، بۆیەش بۆ خەڵکی مشاویری چاکین، بۆیەش ئەگەر یەکێک پرسێکمان لێ دەکا، کەیخودایەتێکمان پێ دەکا، ئەوەندە جوان دەجوڵینەوە، ئەوەندە جوان وتە دەڵێین، ئەوەندە ڕێک و پێک ڕێنمونی دەکەین، بەڵام ئەگەر دەگەینە خۆمان، کارەکان و ئیشەکانمان بە ناشیانترین کار و بە ناشیانترین حاڵەت ئەنجام دەدەین و هەمیشەش خەڵک پێمان دەڵێن، وەڵا ماشەڵڵا بۆ خەڵکی عەلامەی دەهری و بۆ خۆشت ماوەتەوە هیچ. بۆ خۆشت دەتوانی عەلامەی دەهر بی ئەگەر هەستەکانت قوت دەی ئەگەر قوت دران جا ئەو دەمی بە عەقڵ و شعوری خۆت کە بۆ خەڵکی دەکەی ئەوجا ڕێنمونی خۆت بکە بزانە کە لە ژیاندا چۆن بەختەوەر دەبی خۆشەویستان تا لەو ڤیدیۆ چی دیکە سەرتان نایەشێنم هیوادارم کە لاپەڕەکەم سەردان بکەن ڤیدیۆکانی پێشم و ڤیدیۆکانی دوایم سەردان بکەن subscribe و لەبیر نەچێ باوەنم نەکەن بێگومان ئەگەر دەرفەتێکی کەم دادەنێم بۆ دیتنی ئەو ڤیدیۆیانەم بەڵام دەتوانن کێشەهایەکی زۆر دە ژیانتاندا بە جوانی پێی حەل کەن. تا ڕۆژێک و دیکە و بەرنامەیەکی دیکە کە دێمەوە خزمەتتان هەمووتان بە خودای گەورە دەسپێرم. خوداتان دەگەڵ.